وەڵڵەهی ماڵێ هەشت غاز سەرفەکا. یانی قوربە سەرەکە بەس بۆ ئێمەیە بۆ هیچ کەسێ نییە. حکومەت سافیە ئەڵێ کاکە تۆ ئاوا بیکە، ئێ نازانێ خەڵک سافیە بێ، خەڵک سێر دەم بەرپرسەکانەکە ئەڵێ ئاوانێ. ئەو جیازە بۆ ئێمە نابێ، من لە لادێ غاز ئەفرۆشم، من لە لادێ غاز ئەفرۆشم، ئەلێ غازێ بدە بە 6000، وەڵڵە 6000 دینار لەسەر خۆمە، ساحێب دوو عایلەم، لە خوای گەورە بە زیابی هەچۆنێ کەم و زیاد ژیاوین، الحمدللە شکورین بە بەشی خوا، هەچ کەس و ڕزقی خۆی، ڕزق خوای گەورە تەقسیمێکە. تۆ کەم من زیاد. ئێمە ئەمانەوێ غازەکەمان بارکەین واز لەو جیازە بێنن ئەم جیازە مەسڵەحەت هیچ فەقیرێکی تێ نییە ئەلێ دوو بەتڵ وەڵڵەهی ماڵەی هەشت غاز سەرفەکە ئێ من لە کوێ بۆی بێنم ئێ من مەشاکلم بۆ دروست دەبێ کێشە بۆ عام دروست بۆ خەڵک مۆبایلەکەی قفڵ کردووە ئێ غازی نییە کاکە ئێ غاز نییە ئەو ئێمە ئەوان هەوڵدەن مەعمەلەکان چاکەن نەوەک لێمەوە دەست پێ بکەن ئایا ئێمە غازێکە دزین بیبین بۆ چەمچەماڵ بیفرۆشین لە سمعەیەوە ماوین لە خوامانەوێ بژێوێ ژیان پەیاکەین. کێشەی ئەو key card ەمان هەیە ئێمە هەنێ ماڵێ هەتا ئیستا سێرەکەی ئەو key card ەی دەرنەکردووە یان بۆ نمونە تازە خێزانی پێکەناوە وەرەقەی بایعی نییە ئەی لە حاڵەتێکا ئەمە چۆن یانی هەنێ ماڵ ئێستا بۆ نمونە غازی لێ بڕێت سێرەکەیت ئەو دوو قازە بەشی ناکە لەو مانگەیە ناتوانانی بەدەستی پێی بفرۆشی دەبێ حەلێ بۆم وەزعە دابنێن دوایەوەش براکەم شتێ تر ئێمە وەکیل غازین ڕاستە ئیسە بانێ کەسە لێ بتڵ ناڕوا کە وتت ناڕوا ئەوە ڕاستە شکاتت لێکە گلەیت لێکە ئێمە بۆچی نایبین بۆ مەعمەلەکان پڕیکەین بۆیان ئەتگرێت 250 هەزار غەرامەتەکە هەر بتڵێ بتڵەکەشت مسادەراکە لەبانەوە. ئەم جیازە ئیش ناکا ئەڵێ کولی ماڵێکە بێ ئەم جیازەی لێ دێی دوو بتڵی بۆ دێی بۆ 30 ڕۆژ ئێ کاکە خەڵک نازانێ ئێستا دوو بتڵەکە پڕەکە کاکە 15 ڕۆژیکە لێ بڕێ یعنی دوو بتڵەکە 15 ڕۆژیکە لێ بڕێ 20 ڕۆژیکە لێ بڕێ ئەنجا کەوێتە وێزەی ئێمە. ئەڵێ غازمان ئێ کاکە ئێمە لە کوێ بێن ئێمە ژەبێ بەم جیازە بێ ئەم جیازە دەقەی ئیشەکە سەعات ئیش ناکە یعنی هەر تێک چوین ئێستا تا فەرموو مە دوێنێ داویانە پێمان لە ساز ئیشکە ئیش ناکە ئەوە بۆ خۆتان تاقی کەنەوە ئیش ناکە یعنی لە ساڵح هیچ کەسێکا نییە ئەم جیازە. ئێمە چوینە لای مختار عیبی نەبوو بە مختار تەوزیعمانە کرد ماڵ بە ماڵ کولی ماڵێ بتڵێکمانە داپی هیچ مشکلێکمان نەبوو مختار ئەڵێ مۆزەف ئەڵێ هەرچیەک ئەڵێ بەس ئەم جیازە وەڵا لە ساڵحی ئێمەیان نییە. لە ساڵح هیچ کەسێکا نییە یانی خەڵک نازانێ ئێستا هەر ئەڵێ بۆم بێنە دوو بتڵەکە پڕەکە بەڵام نازانێ دوای 20 ڕۆژیکە کە بەتاڵە بێتەوەی چیەکە دای بۆ چۆ چێ دێڵە لە چۆ غاز بوو هینەکە. باشە پرسیاری دیکە ئێوە پێشتر غازتان بە 7000 ئەفرۆشت ئێستا کراوەتە 6000. بۆتە لێ 6000 ئێمە نزیکەی 6000 لەسەر خۆمانە. ئێمە زەریبەیە ئەمە ڕسوماتە ئەمە غەرامەیە وەرە بێجگە لە ئەمە ناو کۆڵانش هەرا هۆسەکەی ناو کۆڵان و ئەمە بتڵ هەولێریە ئەمە نازانم چییە ئەنواع بتڵ دەرچووە یعنی قوربە سەرەکە بەس بۆ ئێمەیە بۆ هیچ کەسێ نییە حکومەت سافی ئەڵێ کاکە تۆ ئاوا بیکە ئێ نازانێ خەڵک سافیە بێ خەڵک سێر دەم بەرپرسەکانەکە ئەڵێ ئاوانێ ئێ بەس نازانێ فەرموو وەرە معاناتی ئێمە با بەرپرسێ بێت لە بکۆڵێتەوە لە مەجزا چەند لەسەر ئێمەیە.